بەوەی کەوتنەوەی ئاگرێک لە علووی نوێی سلێمانی نزیکەی دەدوکان سووتان زیانە مادیەکانیش بە نزیکەی 1 میلیۆن دلار مەزەندا ئاکرێت. ئێوارەی ئەمڕۆ بەهۆی کەوتنەوەی ئاگرێک لە دوکانێکی بۆن و چوانکاری لە گەنجینەیەکی علووی نوێی سلێمانی لە ماوەی چەند خولەکێکدا نزیکەی دەدوکانی هاوڵاتیان بەسەر جەم کەلوپەلەکانیانەوە سووتان. دوای چەند خولەکێک لە کەوتنەوەی ئاگرەکە هێزەکانی بەرگری شارستانی و پۆلیس گەیشتنە شوێنی ڕووداوەکە و توانیان ئاگرەکە کۆنترۆڵ بکەن. بەرپرسانی بەرگری شارستانی سلێمانی ڕایانگەیاند تیمەکانیان توانیویانە چەندین دووکانی تر لە سووتان بپارێزن. بەشێک لە دوکاندارەکانی دەڵێن زیانی سەرجەم دوکانەکان بە نزیکەی 1 میلیۆن دلار مەزەندە دەکرێت. تر ئاگرەکە لەم لێرەوە دەستی پێکرد. کلێرۆک لێرەوە دەستی پێکرد ئێمە چوین ئامانێنا لەم دوکانی خۆمان فریا هیچ نەکەوتین. چۆن خۆم خاوەن دوکانەکەم شاگردەکان لێرە بوو ئەو لە دەزانم تەلەفۆنیان بە قوتیان گەڕی کردەوە لێرە. دوکانەکان بە چەند؟ وەڵای من دوکانی من لە 70 تا 20 دەفتەر شتی تیایە. چکات مالیاتە هەمووی. تا مۆدەر؟ وەڵای دەرچوونەکە ئاوێ هەمووی هەرە بێ فڕێین دوای. ئێمە پێش سەعاتێک لێرە 4 و نیو بوو وەستا بین لێوە. یەک لە دوکانەکان ئاگرێک دروست بوو کە ئاگرێک دروست بوو لە مای دووسێ دەقەوەکو تەقینۆیەکی کانێکی خەڵوز بێ کانێکی بەنزین بە تەقیوە لە حەد بە دەرچووی تر خەڵکەس فریاگە خەڵک دوورکەوێتەوە خەڵک ڕابکات چونکە بتڵی سپرای هەڵایات شتێکی زۆر زۆری هەڵای خەڵک دوورکەوتەوە تر ئاگرەکە زۆر زۆر لە حەد بە دەرچوو داوە کارەبای سری فێس ئێرە ئێرە گڕیگرت هەشت دوکانیش بەسەر یەک ئاسووتا هەموو دوکانێکش بای 20 دەفتەرە بێ و هیچ نەکەوتن شتە فریان نەکەوتین لەبەرەوە شتەکە ئەمە بابەتی کەمەلیات و عتاریە معتر و شامپۆی و کینە ئەتت ئەمووی بوو هەر حتا ئەتەقیەوە کەس فریا هیچ نەکەوت بس بنکیشی ئاگرکوژێنەوەی تیانیە لێرەیە دوایە چێک بووە لە کەم تەرخەمیەکان کە درەنگ ئەی چۆنە سەوە شتکە وەکو بانزین وایە وەکو بانزین وایە ئەمە معتەری تیایە و بەشی کارەبایی تیایە و جا ئەم ئاگرەکە پەرەی سەندووە شۆرتی کارەباکەش زیاتر تەسیری تێکرەوەی لێ کردووە.